زیاتر لە 80 تەلەبەمان هەیە تا ئێستا کێ یەک مەکتەبمان هەیە مەکتەبەکە ئێستا حالیە نۆ پۆل دەرزی تیا ئەخوێنێ پۆلی 45 تەلەبە و 40 تەلەبە و لە 35 کەسی کەمترتیانێ بەڕاستی وەسعێکی خراپمان هەبوو ئێستا تازە ئەمانەوێت دوانەوەندیەک لەم دێە بکرێتەوە بۆ خوێندکارەکانمان بەڵام بە هەول و هیمەتی خزمان و کەسانی وەکو جەنابتان توانیمان هێناومانەتە ئەم ئاسە و ئێستچی ئەوە لە عەرزی واقیعایە گەیشتوەتە ئەوەی ئاساسمان تێکردووە بە ناوی گوندی فەرەجاوەوە ئێمە سپاسی دەستگای کەناڵی خاکەکەین بۆ دووهەم جارە سەردانی ئێمە دەکەن پێشتر سەردانیان کردین ئەم پرۆژەیە ڕێگریمان لێکرا لەلایەن پەیوەنددارەوە بەڵام بە هیمەتی کەناڵی خاک و نووسینگەکەی بەڕێستان زۆر هیمەتمان بۆکرا بەوەی کە موافقەتەکەمان بدەنێ ئەگەر ئەم کەناڵی ئێوەی ژنەبایە ڕەنگەیە دەنگشمان نەڕۆشتیاتە شوێنی پێویست و ڕێگەی شامپیۆنە دەین قوتابخانەکە بکەینەوە بە هیمەتی شاناسخان و بە هیمەتی لایەنی پەیوەندیدار ئەوانەی کەوا سەر بە ماستەر پلانن لە محافظەوە هەتایەتە خوارەوە هەر هەموو یارمەتیان داین و ئیشەکان بۆ جێبەجێکردین وسە دەست دەدەست و قۆت لە خوای گەورە دەستمان کردووە بە ئیشەکە زۆر زۆر مەمنونین کە بەڕاستی ئێوە هیلاک بوون بە ئێمەوە بە تایبەتی کەناڵی خاک ئەمە چوارەم جارە سێم جارە دێتە ئێرە بەڕاستی ماندوو بوون پێمانەوە داوا لە خات و شاناسەکەین کە قسووری نەکردووە هیوادارین بەردەوام بێت ئەوەی کە لەم کەناڵە جوانەوە گوێی لە سەوتی ئێمە ئەبێت بەدەم ئەم داواکارێمانەوە بێت لەبەر ئەوەی ئەمە داوایەکی ڕەوایە هەر بۆ مناڵی من نییە بۆ مناڵی هەموو گوندەکەیە ئێمە زۆر پێسمان بە مەکتێبێ بۆ خۆ بۆ من نییە بۆ چەندین تەلەبەیە بۆ 400 بۆ 500 تەلەبەیە ئەو مەکتەبمان بۆ نەکات و ئێمە ئەبێچین بۆ ژاڵە و عەربەت و ئەمانە لە دوێن ئەوە بۆ ئێمە باشتر بێ ئێمە ئی بۆ ئێرە ناچین بۆ ژاڵە زۆرمان پێخۆشە مەکتەبە بگرێت و لە مەکتەبەکەی ترمان کە لێوە تاوابین ئەبێ بین بۆ ئێرە هەنێکیان وازیان لەبەرەوەی ئەڵە کرێپا زۆر ڕێگەگەش دوورە بە دروستکردنی ئەم قوتابخانە گرفتی ئەم گوندە کۆتاییەت